چوار ساڵی داهاتووی کوردستان لە عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاست ناونیشانی ئێوارە کۆڕێک بوو ناوەندی کللتوری چۆمان بۆ نووسەر و لێکۆڵەر مەسعود عەبدولخالق سازیدا بوو. تیایدا مەسعود عەبدولخالق باسی لە گرنگی سیاسەتی داهاتووی کورد کرد کە چۆن مامەڵە لەگەڵ هێزە نێودەوڵەتی و هەرێمی و ناوخۆییەکان بکات. ئاماژەی بەوەدا پێگەی کورد لە ئێستا زۆر لاوازە و دەرفەتی باشیش هەیە بۆ هەڵسانەوە، بەڵام کارکردن بە عینادی نابێت و پێویستە لێزانانە کار بکرێت. ئێستا پێگەی کوردی زۆر لاوازە لە عێراقی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە دووەلی زۆر لاوازە ها بخۆتان دەبینن چۆن حیزبەکانی ما ئەو دەرکوچی ئەو فلان مەسئولی لەو دەرکی خلاص دەستنە دەرکی فلان حیزبی جاران بەبیرتانە ئەوان داهاتنە ئێرە چەند ڕۆژ لێرە دەکەوتن دەرێت لە ساڵی 2016 سەد و ئەوەندە ڕئیس و وەزیر خارجی عالەمی هاتە کوردستان ئێستا ئەو جارە نازم 52 ئەیش هەموو قونسول و منسولن یعنی کاتە پێگەکە هاتە خوارێ زۆر. هەمیشە دەسەڵاتدارانی کورد و سەرانی ڕیفراندۆم ئاماژەیان بۆ دەدا کەوا ئیسرائیل پشتیوانی لە ئەنجامدانی ڕیفراندۆم و سربەخۆیی کورد دەکات، بەڵام مەسعود عەبدولخالق پێی وایە ئیسرائیل دژی سربەخۆیی کوردە چونکە دەستکاریکردنی سنوورەکانی کوردستان ئیسرائیل بە تێکدانی ئەمنیەتی خۆی دەزانێ و هیچ کات ئیسرائیل بۆ سربەخۆیی پشتیوانی کورد ناکات. ئەم حەزەکەم لە یەک شتی بێئومێدتان کە زۆر خەرچی ما ئومێدی بە ئیسرائیل هەیە. ئیسرائیل ڕەنگە خراپەی لەگە کورد نەکە، بەس هەر چیزا و هەرچیز لە پرۆژەی ئیسرائیل دەوڵەتی کوردستانی تێدا نیە. و ئەو سنوورانش کە داژنرایە سنوورەکان بە پێی ستاندارد و مەستەڕەی ئەمنیەتی ئیسرائیل و مەسلحەتی ئیستیعماری عالەمی دانرایە. کاتە ئەو سنوورانەی کوردستان دانرایە دەستکاری بکەی ئەمنیەتی ئیسرائیل تێکەدەی. کۆرجەر ئاماژەی بەوەشدا کورد سوودی لە ئەڵمانیەکان وەرنەگرتووە چونکە تەیاری ئەڵمانی هیچ کات دەستکاری پرۆژەی سایکس بیکۆ ناکات و باوەڕی پێیەتی هەمیشە وەک خۆی دەهێڵێتەوە، ئەمە شوای کردووە کورد وەک خۆی بمێنێتەوە. لەبەرچی ئەمە زۆر قازانجمان لە ئیسلامیان کرد لەبەرەوەی باوەڕی بە سنوور و سایکس بیکۆ هیچ نەبوو، بەڵام تەیاری قەومی تەیاری چەپ تەیاری ئەڵمانی بەگشتی باوەڕی بە سایکس پیکۆی کەس دەستکاری سایکس پیکۆ ناکرد. لەبەرەوەی ئێران هات ئەمە قازانجمان کرد ڕاستیەکەی دۆمینی پرۆژەکەی وایە ئەمە قازانج لەیەکی ئەوجارە لە تورکیا کە ئیسلامیەکان دێن دیسان بڕێکمان قازانج کرد لە عێراقیش وە ئەمە قازانجمان لەوانە هەموو کردیە بەداخوا، بەڵام نازانیت قازانجەکەی بەرجەستە بکەین. ئەوە کێشە چترە وەکو برێ خوای گەورە دەرکە لێ دەکاتەوە بەس تو بە خۆت نەزانیت دەرکەی بکەیەوە چ بکە. مەسعود عەبدولخالق ئاماژەی بەوەشدا بە پێی توێژینەوەیەک دەرکەوتووە کە کورد لە سیاسەتی نوێی ئەمریکا و ترامپ بەکاردەهێنرێن و بۆیە پێویستە کورد لە بەرامبەر هەر مەرجێکی ئەمریکا مەرجی خۆی هەبێت و نابێت تەنیا ویستی لەسەر وەرگرتنی پارە و ماد دەبێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام قەزای چۆمان.